نزیکی 50 هنرمند و شێوەکار لە چالاکیەکی هونەریدا لە شاری سلێمانیدا کۆبوونەوە و پێشنگایەکی هونەریان ساز کرد کە زیاتر لە 100 کاری هونەری جیاوازی لەخۆ گرتبوو. 32 شێوەکاری کچ و 16 شێوەکاری کوڕ لە شاری سلێمانیدا هەستان بە کردنەوەی پێشنگایەکی شێوەکاری بۆ کارە هونەریەکانیان لە ژێر ناوی سەرەتای ڕەنگەکانی پاییز. لەم کاتەیە کۆمەڵە جەنجاڵی لە ژیانی مرۆڤەکانە سەری هەڵاوە. ئەوەش قاڵبیە کە ئەگەر مرۆڤەکان خۆیان حەز بە ڕەنگ بکەن، ئێمە حەزەکەین چاوی بینەرەکان پڕ بکەین لە ڕەنگ. لە پێشنگاکەدا کە بەرهەمی جیاوازی هەمەڕەنگی هونەری لەخۆ گرتبوو، بەشی زۆرینەی کارە هونەریەکان لەلایەن شێوەکارانی خارمەوە دروست کرابوون. بەم لەوحەیە لەگەڵ هاوڕێکم دەریا ئیشمان تیا کردووە. کاتی کەرەنتینە بوو دروستمان کرد و یەکەم جارە لەم پێشنگایە بەشداری تیاکەین. بە خۆشحاڵی ئەوانەی هەموو ڕووداوەکانی 2020مان حەزمان کرد لەم لەو تابلۆیە کۆکەینەوانێ. باز لە کۆرۆنا و هەم ئەو کچەش کە زیاتر باز لە دایکەکە، باز لە نەهامەتیەکانی ئافرەتەکە و ئەو کابرایی کە جاستێک کوشتیان لەلایەن سپی پێستێکەوە لە ئەمریکا و ئەو دوو مناڵەش کە لە سەرەتی دەلالەت لە خۆکوژیەکانی مناڵەکە کە زینە بەچاڵیانەکەن و کە تازەش ئەو خۆکوشتنە هەر بەردەوام و ئەو دایەنە پیسە هەر بەردەوامە. پێشنگە هونەریەکە لەلایەن خەڵکەوە زۆر بە گەرمی پێشوازی لێکرا و پەیتاپەیتە سەردانی دەکرا بۆ سەرکردن و وردبوونەوە لە کارە هونەریەکان کە زۆرینەیان لەلایەن شێوەکارانی گەنجەوە دروست کرابوون. من ئیشی زیاتر ئیشی پۆرترێت و واقعیەکەم، ئیشەکانم زۆربەی بە فەحمە، بەس حەزم کرد ئیشەکی جیاواز بکەم. واقعی بێت بەڵام مانایەکی جیاوازیشی تیا بێت، یعنی هەردووکی بەیەکەوە تێکەڵ بوو. ئیتر ئیشەکم کرد لەسەر بڵین لەسەر کچ و ئافرەت بەعام. خۆتان نازانن لە کۆمەڵگای ئێمە بە تایبەت دەستدرێژی بە هەموو جۆرێک لەسەر ئافرەت ئەکرێ. ئیتر ئەم تابلۆ بەناو باس لە خۆ داپوشاندن نەکات لە دەستدرێژیەکان. شاری سلێمانی بەشێکی بەرچاو لە هونەرمەند و شێوەکاری لەخۆ گرتووە کە زۆر جار لەڕێی کارە هونەریەکانیانەوە پەیامەکانی خۆیان بە خەڵک و بینەرەکانیان دەگەیەنن یان لە پێشنگای هونەری لەم شێوەیەدا بۆ ئامادەبووانی نمایش دەکەن. ڕێباز مەجید، دەنگی ئەمریکا، سلێمانی.